سوپر ساکو هاته هولێر سوپر ساکو خۆشترین گۆرانەکانی بۆ کوردستان چڕی کۆنسێرتێکی سەرنجڕاکێش شادیەکی قەشەنگ و بێهاوتە ڕووداوی بەرچاوی سی ئابی هەولێر سوپر ساکو بوو بەر لە کۆنسێرتەکە بە پێی خۆی هات بۆ پرۆگرامی ڕاستەخۆی ئەڤین ژنوژیان بۆ یەکەمین جار لە ڕێگەی ئەڤین ژنوژیانەوە سڵاوی لە هەوادارانی کرد سلاو کوردستان سوپر ساکۆ بە تازەترین گۆرانی خۆی بە ناوی لەیلی هاتە ژوورەوە ئەڵبەت هەمووانیش چاوەڕێی گۆرانی میگێنەیان دەکرد ئەم گۆرانی هەمووانی هێنایە سەر پێ سوپر ساکۆ دوای پرۆگرام وەڵامی پرسیارەکانی نێت گرامی دایەوە Welcome Mr. Super Saco into Kurdistan. زۆر سپاس. هەستێکی تایبەتم هەیە کە لێرە. چۆن بوو بڕیار دابی بۆ کوردستان؟ من بە مەنەجەرەکە مۆڵف وت کە لە کوردستان خەڵک منیان خۆش دەوێ و زۆر حەزیان لە دەنگی من بووە. بۆیە پێم وت کە شتێکم بۆ ڕێک بخات. دوای ڕێخستن و ئەوشتانە ئێستا من لێرەم بە خۆشحاڵیەوە. میگەنا چی بە تۆ بەخشی و چی لە تۆ سەندەوە؟ میگەنا فرسەتێکی باشی پێبەخشیم و دەرگایەکی نوێی بۆ من کردەوە. بۆ یەکەم شت هاوڕێیەکی من ئارتار کەرەمیان ئەو گۆرانیەکی نووسی و بە هەدیە دای بە من و دواتر بە هایگۆم وێت گۆرانیەکم لەگەڵ بڵێ و هەروەها من بە گۆرانی مێگەنا زۆر بەناوبانگ بووم و زۆر دەرگای وڵاتانی تری بۆ من کردەوە تەنیا شتێک کە مێگەنا لە منی ستاندۆتەوە دوورکەوتنەوە لە خێزانەکەم بووە بەهۆی زۆر سەفەرکردن بە وڵاتانی تر چۆن بوو بڕیاردا دوێت لەگەڵ شاباز زەمانی بکەین من گوێم لە هونەرمەندانی گەنجی کورد ڕاگرتو بوو و لە نێوانیاندا دەنگی شابازم لە هەموویان زیاتر بەدڵ بوو دەنگی زۆر باشە و هەست دەکەم گۆرانێکی جوان دەردەچێ ئۆکەی پێشتر شاباز زەمانی بینیوە یا ژۆر لە دەنگی شاباز زەمانی بووە بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە ئەو هاوڕەیەکە و ئێمە قسە و وێنەمان گرتووە و کوڕێکی زۆر باشە چی گۆرانی بێژێکی کورد پێشتر ناسیوە یا ژۆر لە دەنگی گرتووە ئارام شەیدە بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە بەڵێ ئارەم شەیدا ئۆکەی ئیسا لە کوێژیت لە ئەرمەنیا یاخود لە کوێژیت لە لۆس ئەنجەلۆس دەژیم هۆلیوود سمایلە کردووە بەڵێ ئۆکەی ئەو ستایلە چۆنە بە عینەکەوە بچتە سەر ستەیج خۆت حەزت بێتی ئەتوێ بێ بە ستایلێکی تایبەت بە سوپەر ساکۆ من ستایلم نییە من ستایلم نییە وڵف مەنەجێرەکەم لە پشت کامێراوە پێم دەڵێ کە من لەو دەچم گوێ بگرە هۆکاری ئەوەی کە من عینەک لە چاو دەکەم ئەوەیە کە وەختێ منداڵ بووم باوڕم بە خۆم نەبوو و وەختێک عینەک لە چاو دەکەم هەستێکم هەبوو کە نادیارم و هەست دەکەم کە کەس من نابینێ نت گرام چاومانە سەرتانە وە کاتی کۆنسێرتە لە دوای کۆنسێرتەکەش تۆڕی کۆمەڵایەتی پڕبوو لە وێنە و ڤیدیۆیانەی کە لەگەڵ سوپەر ساکۆدا گیرا بوون ستۆری ئینستاگرام ناونیشانەکەی بووە سوپەر ساکۆ و ڕۆژی دواتریش سوپەر ساکۆ لە لاپەڕی خۆی لە ئینستاگرام بەڵێنی کۆنسێرتێکی بە هەوادارانیدا لە شاری سلێمانی لە مانگی 11 سوپەر ساکۆ هەروەها لە پرۆگرامی ئەڤین ژنوژیان پەیمانی وتنی گۆرانێکی کوردی و کلیپکردنی لە هەولێردا لە گەشتی داهاتوویدا Tell him I give you my word. I'm gonna learn one, and the next time I come to Kurdistan, I'm gonna sing it. دەڵە بەڵام وعدی بێدەم گوزاری داهاتوو کە هاتمەوە دانێک لەبەر دەکەم بۆی دەڵێ وەک ڕۆژی ڕووناک دیارە کە سوپەر ساکۆ کوردستانی خۆش دەوێت کی بۆ ڕێژی نوێی دۆزیەوە و ئێمەی لە بیر کرد تۆ سەیری ئەوە چەندە شتێکی بچووکیشە ئێستا من چی بکەم؟ ئەگەر کیبۆردتان دەوێ من دەیفرۆشم گەر کیبۆردەکە دەفرۆشی ئەوا من دەیکڕم گەر دەتەوێ بیکڕیت بیکڕە گەر دەتەوێ بیفرۆشیت بیفرۆشە هەر شتێ تۆ بتەوێ بە دڵنیاییەوە لە زیبۆکس بۆ دمسۆگەرە زیبۆکس جیهان لەبەر دەرگاکەتدا